بەڕێزان ئازادیخوازانی قەڵەم، هاونیشتیمانیانی خۆشەویست، ئەمڕۆ شەش ساڵ تێپەڕ دەبێت بەسەر تیرۆرکردنی ڕۆژنامەنووس کاوە گەرمیانی. ئامادەبوون و گردبوونەوە بۆ بەرزڕاگرتنی ئەو یادە، هێما و تێگەیشتنی خۆی هەیە کە دەمانەوێت ئەوە نیشانی ڕای گشتی و دەسەڵات بدەین کە تیرۆری ڕۆژنامەنووسان لەبیرنەکراوە و لە هەر جێگایەکی ئەم کوردستانە ئەنجام بدرێت لە ئەستۆی هێز و دەسەڵاتی ئەو ناوچەیەدایە. ڕوون و ئاشکرایە کە تیرۆرکردنی ڕۆژنامەنووس کاوە گەرمیانی بووە بە خاڵی ڕەشی دەسەڵاتی ئەم زۆنە. بەڕێزان، لە کاتێکدا یادی تیرۆرکردنی ڕۆژنامەنووس کاوە گەرمیانی بەرز ڕادەگرین، دەبینین هۆکارەکانی تیرۆر و تۆقاندنی ڕۆژنامەنووس لەلایەن دەسەڵاتەوە ڕۆژانە بە میکانیزم و شێوازی جیاواز بەردەوامە. کە خۆی دەبینێتەوە لە ڕاپێچکردنی ڕۆژنامەنووسان بۆ بەردەم دادگاکان و دادگاییکردنیان بە ماددەی جیاوازی یاسایی و پشتکردنە یاسای ڕۆژنامەگەری لە هەرێمی کوردستان. ئەمەش وای کردووە عێراق و هەرێمی کوردستان لە ڕیزبەندی پێشەوەی ئەو وڵاتانە بن کە کاری ڕۆژنامەنووسی تێیاندا مەترسیدارە. بەڵام هەموو ئەو هەوڵانە کە بە ئامانجی بێدەنگکردنی ڕۆژنامەنووسان و دەنگە ئازاکان دەنرێن شکستیان خواردووە، چونکە ڕوحی بەرەنگاری کاوە گەرمیانی و شەهیدانی تری قەڵەم لەناوماندا چەقیوە و پەیمانی بەردەوامی و درێژە پێدەری کارەکانیان دەبین. ئێمە وەکو چالاکان و ڕۆژنامەنووسانی دەڤەری ئیدارەی ڕاپەڕین هەڵساین بە بەرزڕاگرتنی یادی شەشەمین ساڵ ڕۆژی تیرۆرکردنی شەهیدی قەڵەم کاوە گەرمیانی بە چاندنی شەش نەمام وەکو گوزارشت لە شەش ساڵەی تیرۆرکردنی شەهیدی ڕۆژنامەنووس بەداخەوە ئێمە لە کاتێکا یادی شەشەمین ساڵ ڕۆژی شەهید دەکەینەوە بەڵام تا ئێستا قسەکانمان وتەکانمان کردارەکانمان لە بەیاننامە و قسەکردن تێنەپەڕیوە ئەمەش بەڕاستی نەگەیشتوینە ئەو قەناعەتەی کە وشەکان شتێکی بچووکن لە ئاست فاشیزمی بەرپرسانی فاشیزمی حیزبی کوردی و بۆیە بەهیواین کە بەڕاستی لە ئایندە ئەم چالاکانە ئەم ئەم قسانە ببن بە کردار و و بە کردار ڕێگری لەم جۆرە تیرۆرە و تیرۆری ڕۆژنامەنووسان بکرێتەوە لە هەرێمی کوردستان.